ئەمڕۆ زیاتر لەسەر ئەوە ئادوێین کاتێک کە تۆ نەخۆشیەکت دەبێت تا چەند گرنگە نەیشاریتەوە بچیتە لای پزیشک و ئینکاری نەکەی لە هەبوونی نەخۆشیەکە لە هەمان کاتیشا هونەری پێوتنی ئەو نەخۆشیە یاخود دەستنیشانکردنی نەخۆشیەکە لەلایەن پزیشکەوە چۆن بێت و تا چەند گرنگە کە کات بدرێ بەو کەسە یاخود بەو حاڵەتەی کە دەستنیشان کراوە بۆی بە وردی پزیشکەکەت بۆت باس بکا، لە هەمان کاتیشا تا چەند گرنگە ئەم حاڵەتە لای خۆت بمێنێتەوە و بە چواردەور و بە دەوروبەرەکەتی نەڵێیت ئایا پێوتنی باشترە یاخود نا، ئێمە ئەمڕۆ گفتوگۆیاکەین، دکتۆر بەخێرهاتی بانیت باش. سپاس دکتۆر بانی ئێوەش باش. سپاس بۆ بەڕێزت، گفتوگۆکەی ئەمڕۆمان وەکو ئەڵێ هەمە چەشنە و فرە ڕەهەندە. بەڵێ دەست خۆش. ئێمە هەردووکمان وەکو میوان ئەمڕۆ بەشدارەبین لەبەرئەوەی کە حەزەکەم بەڕێزت لە گەورە ساڵان و لە کەسی کامڵا باسی ئەوە بکەی کە چۆن ئەو حاڵەتانە ورد بکەینەوە کە کەسێک نەخۆشیەکی هەبێت و چاوەڕێ نەکا و نەڵێ ئەترسم پشکنین ناکەم دواتریش چۆن پێی بڵێین و منیش ڕەنگە کەمێک باسی حاڵەتی مناڵ بکەم با لەوە دەست پێ بکەین دکتۆر چی بەو کەسانە ئەڵێی کە ئێستا ئێمە بینەرن لەم پرۆگرامە حاڵەتێکی ناسروشتیان هەیە و ئەڵێن بەخوا پشکنین ناکەین و ناچینە لای دکتۆر و نەک شتەکەمان لێ گەورە بکە ئایا شتەکە لێ گەورە کردنە یاخود دەستنیشان کردنە؟ تەبعەن یەکێ لە خاڵە گرنگەکانە باس کرد دکتۆر کە ئەوە گەورە کردن نییە تۆ دەستنیشانکردن هەنگاوی یەکەمی با بڵێن چارەسەربوونی نەخۆشیە هەر دایمە بە نەخۆشەکانی خۆمان ئەڵێین و بە خوێنکارەکانمان کاتێک کە تۆ نامەیەکە بۆ بێ بڵێنەوە با بڵێین ماڵەکەت زەرەرێکی بەرکەوتووە یا ئاگرێکی تێکەوتووە خۆ تۆ ناچی نامەکە بکوژێنیتەوە ئەوێ بچی بەدەم ئەو هەواڵەوە کە بۆت هاتوون جا ڕاست بێ یا ناڕاست بێ لەبەر ئەوە ئەگەر تۆ نیشانەت هەبوو حاڵەتت هەبوو ترست هەبوو لە هەر حاڵەتێک باشترە بچی بە دەمیەوە لە بری ئەوەی کە بیشاریتەوە بڵێی قەیناکە و گوێی نایەمێ و با بزانم چۆنە و چۆن نییە چونکە ڕاکردن نییە لەو بابەتانەیە و خۆشبەختانە بە لێکۆڵینەوە نەک هەر بە خیبرە بە شارەزایی نا، بە لێکۆڵینەوە دەرکەوتووە زۆربەی کات ئەوەی نەخۆشەکە بیری لێکاتەوە کە زۆر خراپە، لە ئەسڵا وانیە کە یەتە لای پزیشکەکە شتێکی زۆر سادە دەرەچێ. زۆر باشە چی بەو کەسانە بڵێین کە پزیشکێک پێی وتوون ئەمە حاڵەتەکەیە پزیشکێکی تر حاڵەتەکەی بە جۆرێکی تر بۆ باس کردوون واتە هەمان نەخۆشیە بەڵام دوو شێواز لە باس کردن باشترین شێوازی باسکردنی نەخۆشی بۆ نەخۆش چۆنە؟ جا ئەوە فرەلایەنە دکتۆر ئاوات ئەگەر تۆ بێیتە سەر ئەوەی لە وڵاتی خۆمانەک بگوزەرێت کە نەخۆش مافی هەیە بتوانێت چەند دکتۆر ببینێ تەنانەت لە یەک ڕۆژ ئەتوانێ بۆ هەمان نەخۆشی سێ چوار پزیشکی بەردەست کەوێ کەسوکارمان کە لە هەندەرانی نێنەوە ئەوە بە خاڵێکی زۆر باش دانێن بۆ ئێمە ئەڵێ ئێمە بەدوای سێ مان و چوار مان سپێسیالستێکمان ئەبینین وانە بەڵام ئێوە لە ئێوارەیا ئەتوانی لە جادەی ئۆرزی سێ چوار پزیشک ببینی بەڵام بە ڕای من ئەوە خۆی خاڵێکی خراپە هەمانە چونکە لەبەرەوەی ئەبێ بە زانیاری فرە چەشنە بۆ نەخۆشەکە جاری وا لەوەچێ پزیشکێکی تێکەوێ هەر پسپۆڕی ئەو نەبێ کە چۆتە لای و جاری واشە نەخۆشەکەش ستۆرێکە ئەگۆڕێ چیرۆکەکەی خۆی تەبەن هەندێ جار بە ئەنقەست دەیگۆڕێ بەداخەوە هەندێ نەخۆشی بەڕێزمان هەیە وایە هەندێ جاریش بەبێ مەبەست دەیگۆڕێ چونکە لەبەری کێتە لای جەنابت بە نەوعێک نیشانی سنگێشە و شتەکەی باسەکا کە تۆ هەندێ زانیاریت پێ وت ئینجا هەندێ خاڵی بیرەکەوێتەوە کە یەتە لای من ئەو خاڵانەی کە بیری کەوتۆتەوە ئەوەش بۆ من باسەکا بە تاکید لەوە چێ دەستنیشانەکەی من لەگەڵ ئەوی جەنابتا تۆزێ جیاوازی تێکەوێ ئەو کاتە لە لایەکی تریشەوە ئەو خاڵەی کە تۆ ئەڵێی چۆن بە نەخۆشەکە بوترێ تەمان پێوتنی نەخۆش پێوتنی زانیاری تەشخیس کردن یاخود دەستنیشان کردن زۆر زۆر گرنگە بۆ نەخۆش ئەیبینی نەخۆش لە زۆربەی وڵاتەکانی تر کە یەت ئەڵێ شەکرەکەم چۆنە ناڵێ شەکرەکەم چەندە نەخۆشی خۆمان زۆر جار حەزەکا بزانێ شەکرەکەی لە 300 بووە بە 200 ئەوە هیچ موهیم نیە بۆ ئەو یانی من زۆر جار بە نەخۆشە بەڕێزەکان ئەڵێم زۆر زۆر خەمی ڕەقەمەکانە نەبێ ئەوە دانێ بۆ من تۆ پێم بڵێ وەزعی شەکرەکە چۆنە بۆی بۆت باس بکەم ئەو خاڵە زۆر گرنگە کە پزیشکەکە تێی گەینێ بە زمانێکی سادە کە نەخۆشەکەی تۆ چۆنە و ڕاستیەکانی پێ بڵێ ئەوە وابزانم یەکێکە لە تەوەرە گرنگەکان. زۆر باشە دکتۆر ئێمە لە پسپۆریەکەی خۆمان وەکو مناڵان گرفتی ئەوەمان هەیە کاتێک باوکەکە بە تەنیا مناڵەکە ئەیەنێ ئیتر زۆر خەممان لێیەت چونکە باوک بە سروشت ڕەنگە زۆر بەرکەوتنی ڕۆژانە و وەکو بەردەوامی دایکەکە لەگەڵ نیە. مناڵەکە نەبێت لەبەرئەوە زۆر جار ڕەنگە پشکنینێک ئەمڕۆ بکەین. بەیانی کە دایکەکە ئەیهێنێ تۆ ئەڵێ ئەی سگێشەکەی سەبەب چیە؟ وەڵایی وایە. باسی سگێشە نەکراوە دوێنێ. جا زۆر گرنگە بەڕای منیش کە ئەو کەسە خۆی چیرۆکەکە وەکو خۆی باس بکات ئەو شتانەی کە وردن لە هەمان کاتیشا ئەو کەسە کە لەگەڵیاتی ئەگەر کەسەکە مناڵ بێت چارەخوازەکە ئەوەی کە لەگەڵیاتی باشترە دایک بێت بەڕاستی چونکە هەموو ئەو وردەکاریانە لای دایکەکەیە یاخود ئەو کەسەی کە بەخێویەکا و دایەنیەتی. دکتۆر حاڵەتێک هەیە ویستم باسی ئەوەش بکەین بە نمونە کەسێک تەنگەنەفەسیی درێژخایەنی هەیە یەکێک پێی ئەڵێ ئەمە هەستیاریەکی سنگە هەیە یەکێکی تر پێی ئەڵێ ئەمە تۆ ڕەبۆت هەیە ڕەنگە ئەو کەلیمەی ڕەبۆیە لای کەسەکە قورس بێت بەڵام لای ئەو دکتۆری تر کە پێی وتووە هەستیاریە ئاسانتر بێت ئەمەیان چۆن بۆ یەچی چۆن ئەمە ڕێککەینەوە؟ تەبان ئەمە ڕێککردنەوەی ئەکەوێتە سەر شانی پزیشکەکان ئەکەوێتە سەر شانی ئێمە نەخۆش نابێت لۆمە بکرێت لەو حاڵەتە بەڵام ئەوی کە بۆ نەخۆشە بەڕێزەکان گرنگە تۆ نابێت چاوەڕێکەی تەنها هەواڵە خۆشەکانت پێ بوترێ یانی مەچۆ بەلای ئەو شوێنەیە کە تۆ تەسەورەکەی لەبەری هەواڵێکی خۆشە پێ ئەڵێ ئەوان باشتر بێ ئەبێ واقعی بێ بەڵام لەبری نەخۆش textbook ی نەخوێنێتەوە ئەوانی ئێمە ئەو پێویست نییە لەسەری ئەرک نییە لەسەری لە نەخۆشی تێبگا ئەو لە لاشەی خۆی شارەزا لە نەخۆشەکان شارەزا نین تەنانەت ئەگەر خۆشی پزیشک بێ جاری وا شارەزا نییە لەو بواری نەخۆشیەی کە خۆی تێی کەوتووە بەڵام بەڕاستی ئەوە ئەرکی پزیشکەکانە ئەبێ زۆر زۆر بەڕاستی و وازحی بەو لەهجە و زمانەی کە لەناو خەڵکا باوە پێی بڵێ کە بە خەڵکی خۆمان بڵێی ڕەبووت هەیە تێ ئەگا ڕەبوو مەوزوعەکە چیە یا پێی بڵێی شەکرەت هەیە بەڵام تۆ پێی بڵێ ئەمە لەبەرئەوەی ئاڵۆشیەکی قورست هەیە لە سنگ و ئەوانە بۆی ناوی ڕەبووەکە نەیەنی بەڕاستی ئەوە بە هەڵە ئەیبا ئەیبینی نەخۆشەکە بەداخەوە ماوەی ژیانی لە ساڵێکا چوار جار لە نەخۆشخانە ئەباتە سەر لەبەرەی پەمپەکان بەکار نانێت چونکە ئەڵێ پەمپ تەنها بۆ ڕەبووە من ئاڵۆشی درێژخایەنی سنگم هەیە بۆچی پەمپ بەکار بێنم ئەمانە بەڕاستی زانیاری هەڵەن ئەبێ پزیشکەکە ئەرکی ئەوە شت نەشارێتەوە لە نەخۆشەکە بەڕاستی هەموو شتەکانی پێ بڵێ. باشە دکتۆر هەر لەسەر بابەتی ڕەبۆ حەزم کرد ئەوەش باس کەین هەنێ کەس ئەڵێ من ئەم پەمپە بەکار نایەنم چونکە فێری ئەبم نازانم ئەوە لە کوێوە هاتووە بەڕاستی من کە مناڵیش بووم هەرم 20 ئێستاش هەرە بیستم ئەم ڕوئیای ناو هەندێک کەس لە کوێوە سەرچاوەی گرتووە و ئایا ئەمە بۆچی ئەوەیە لەبەرەوەیە کە بە فعلی ئەوانەی کە پەمپ بەکارێنن کاتێکی درێژیانەوێت و بێ بەردەوام بن لەسەری بۆیە وا هەستەکەن فێریە بن یاخود شتێکی ترە؟ تەبعەن دکتۆر ئاوات ئەو بابەتە ئەو کەسەی ئەیدۆزێتەوە لۆ چێ یانی گەورەترین دیاری پێشکەش بکرێ لە میلەتی ئێمە من زۆر ئەگەڕێم بەدوایە کێ بوو بە خەڵکی وتوە کە دەرزی ئینسۆلین ئێسقان ئەیەشێنێت کێ بووە پێی وتوە بۆ نمونە ئەگەر تۆ جارێک غەسلی گورچیلە بکەی ئیتر ئەوە پێی فێرەبی دایمە یا ئەوەی کە پێی وتوە ئەگەر پەمپ بەکار بێنی ئیتر تۆ ئالوودابی بەم پەمپانە بەکاری بێنی بەڕاستی من زۆر ئەگەڕێم بەدوایە بەس شتەکە لۆ چ زۆر کۆنتر بێ زۆر کۆنتر بێ لەو کاتەش کە من و تۆ بووین بە پسیشک نادۆزرێتەوە بێم بۆی بزانم ئەو مجریمە کێیە کە ئەوەی ئەم هەواڵانەی بڵاو کردۆتەوە چونکە گەڕاویت لە وڵاتانی تر تەنها لە تەنیشتمان لە ئێران لە تورکیا ئەم هەواڵە نییە بۆ لە ناو ئێراقە بە تەنها ئەمە بڵاو بۆتەوە ئەم حاڵەتانە ئەم زانیارە هەڵانە زۆر زۆرن لەو بابەتە کە هیچ بنەمای زانستی نییە بەڵام بووە بە عەقیدەیەکی زۆر توند لە لای نەخۆشی ئێمە ئێمە نازانین بەڕاستی کێ بڵاوی کرۆتەوە بەڕاستی ئەبێ بە کات گرتنێکی زۆر زۆر بۆ پزیشک و نەخۆشەکە چونکە ئەبێ زۆر زۆر بۆی ڕوون کەیتەوە لە وڵاتان نەخۆشەکە کەی مشکیلەی لەگەڵ پەمپێکا هەبێ یا لەگەڵ حەبی زەخت و شەکرەکە بێ ئەڵێ حەز ناکەم بەکاری بێنم حوڕیەتم ئەگرێ لای ئێمە ئەزانێ مەترسی دارە بەکاری بێنێ ئەوە زۆر زۆر جیاوازە لەبەرئەوە بەڕاستی نازانم کێ بڵاوی کردۆتەوە ئەو هەواڵانە. بابەتی دەرزی ئینسۆلینەکەش هەر وا نیە؟ ئەویش ئەڵێ پێی فێرەبین. بە تەئکید پێی فێرە بن بۆ ئێسقانە و خراپە ئەمە ئێسقانە ئەڕزێنێت کەس نازانێ ئەم قسانە کێ بڵاوی کردۆتەوە و بۆ دەماودەمیش بڵاو ئەبێتەوە تەمەن من نکۆڵی لەوە ناکەم لە هەندێ ناوەندی تەندروستیش ئەوترێتەوە هەندێ کەسمان هەیە لەناو سلکی تەندروستیا قسە ئەکا ئەمانە بە نەخۆش ئەڵێتەوە تەمەن ئەوە زۆر زۆر بەقوەترە بێ لەلای نەخۆشەکە کە یەکێک لە تەندروستیا پێی بڵێ. بەڕێزت بەشداری پانێڵێکت کرد لەم ڕۆژانە سەبارەت بە بە داتا کردنی زانیاری تەندروستی نەخۆش لە پارێزگای سلێمانی. ئەمە تا چەند سوودی هەیە؟ بێگومان بەڕێز جێگری سەرۆکی حکومەت ڕاستەوخۆ ئاگاداری بوو کاک قوباد. پرسیارەکەم ئەوەیە ئایا ئەمە بە داتاکردنی زانیاری تەندروستی نەخۆش وا ئەکات ئەم فەوزایە کەم بێتەوە؟ زۆر زۆر دکتۆر ئاوات من تەمەن یەکێ بوو لە شتە باشەکان بینیم لەبەرئەوەی تۆ جارێ لە هەمووی گرنگتر نەخۆش مافیە بێ با بڵێین زانیارەکانی خۆی ببینێ ئەوە زۆر گرنگە و ئەتوانیت لە کاتی هەر حاڵەتێکی فریا کەوتنا شتێت بچێت کۆدێکی پێ بێ. لە نەخۆشخانەیەکی دوورە دەستیش بێ لە دەرەوی سلێمانی ئەتوانی ئەو کاتە ئەو پزیشکی لەوێ دەوامەکا بزانێ حاڵەتەکەی چییە تەبان بەبێ ئالنگاری نابێ بە تاکید یانی بەربەست و کێشەی یاسایی و شتمان زۆر زۆر یەتە ڕێ ئەوە ئەگەر بکرێ بەڵام لەبری لە بنچینە لە بیرۆکەکە شتێکی باشە من تەسەورەکەم بەردەوام بین لەسەری زۆر زۆر باشە بێ و بە دەستخۆشیەوە کە حکومەت پاڵپشتی شتێکی وا ئەکات ئەمانە یانی وا لێ ئەکات زۆر زۆر کێشە لە کۆڵ خەڵک بکاتەوە. دکتۆر بەشێکی کوردانی دانیشتووی دەرەوەی کوردستان بە تایبەتی ئەوروپا بۆچی سیستمی ئەویان بە دڵ نییە کە ئەڵێن درەنگ پزیشکە بینین؟ ئایا بە فیعلی بینینی پزیشک لە کاتێکی درەنگا ئەوەنە شتێکی خراپە؟ دکتۆر ئاوات هیچ سیستەمێکی تەندروستی ئێستا بە پێی لێکۆڵینەوە دەرنەکەوتوە لە ساسە باش بێ هەندێ وڵات هەیە باشترە لە هەندێکی تر هەندێ وڵات لە هەندێ شتا باشە لە هەندێکیانە خراپە یەکێک لەو کێشانی لە یەکێتی ئەوروپا وڵاتانی وەکو بەریتانیا ئەوانەیە هەیە دڕەنگ بینینی پزیشکە تەنانەت جاروایە لە فریاکەوتنەکان درەنگ ئەکەوێت کێشەکە لەوایە لەبەر ئەوەی کە بە خۆڕاییە ئەوە یەکێکە لە خاڵەکان. حکومەتەکان ئەوێ کە سیاسەت دانێن، پۆڵسی دانێن، ئەوێ وا بکا بە کەمترین مەسرەف نەخۆشێک چارەسەر بکرێ. لەبەرئەوە هەندێ لیستیان دروست کردووە تا حاڵەتەکەی تۆ نەگاتە ئاستێکی وا کە زوو پزیشک ببینی، پێویست ناکا پزیشک ببینی. تەبعەن ئەمە بۆ نەخۆش ئەبێ بە بارگرانی بەڵام بۆ حکومەت دەستکەوت ئەبێ بۆی لەبەری کەمتر نەخۆش ئەبێ بە پارە سەرف کردن. لەلایەکەوە ئیستیفادی زۆرە لەبەری ئەو هەموو کێشەی وەکو خۆمانیان نابێ کە من لە ڕاوێژکارێکەیا جەنابت کە دەوامەکەی 80 نەخۆش ئەبینی بەڕاستی لەگەڵ ڕێزمان بۆیان نەخۆشی نەخۆشیە بێ هەمووی لە خزمەتیان نابین بێگومان. بەڵام ئەیبینی نیوەیان نەخۆشی ڕاستەقینەن یانی کابرایەک کە یەت هەموو مانگێ فەحسێکی چەوری بە من ئەنووسێت ڕێ لە نەخۆشێکی بەسەزمان ئەگرێ لە کەلارەوە کاتۆ بۆ ئیکۆیەک یانی ئەو زۆر زۆر گرنگتر من ئەو پێش خەم. ئەم ئەم فلتەرە چۆن بکرێ شتێک بەڕاستی هەیە. لە وابێ چاو لە ئەوروپیەکان بکەین یانی ئەبێ وا بکرێ دکتۆر بینین ئاسان نەبێت بۆی بتوانرێ نەخۆشەکان ئەوی کە موستەحەقن ئەوان ببینرێن بەڵام بەو شێوە بێ ڕەحمانەی ئەوانیش نا کە دایانناوە. دکتۆر با بێینەوە سەر شتێک هەست ناکەی بەڕێزت وەکو پزیشکێکی پسپۆڕی هەناوی زیاتر پزیشکان پێویستە لەلایەنی میدیاوە کار لەسەر ئەو بیروبۆچوونە هەڵانە بکەنە کە لەناو خەڵکا هەیە ئێمە هەرچی بکەین تازە هەندێک شت هەیە بە هەڵە ڕۆشتووە بەڵام ئیتر کاتی ئێمە نییە کە ئەم شتانە ڕێککەینەوە چونکە بەڕاستی ئەی بەداخەوە هەندێک کەسم دیوە کە لە بواری پزیشکیا کارەکەن تا ئێستاش هیچ کە لە پلەی باڵایان هیچ ئیمانیان بەوە نییە کە لە میدیایە قسە بکرێ بۆ خەڵک بۆ چارەخواز ئەمەش بەشێک نییە لە کاری بە پزیشکی؟ تەئکید من دایمە دەستخۆشیتان لێکەم لایەنی میدیا زۆر زۆر گرنگە جاری وایە تەنانەت لە خودی نەخۆشیەکان نەک هۆشیارکردنەوەکان ئەوەی من لە کلینیک یا لە نەخۆشخانە بە نەخۆشێکی شەکرە ئەڵێم لەوە چێ لە سا حەفتای زانیارەکان لەو کاتا وەرگرێت چونکە مەعلوماتەکان زۆر ئەبن بەڵام کە لە میدیاکانەوە ئەیبیسێتەوە ئەبێ بە تازە کردنەوە ئەبێ بە زانیارێکی زیاتر و چڕتر بۆی بە تاکید کات کاتی ئەوەیە یانی میدیاکان ئەوەی بینی کەناڵی بی بی سی و سی ئێن ئێن و ئەوانە هەمووی دایمە خەریکی ئەو بابەتانەن زۆر گرنگە بەڵام گرنگ ئەوەیە وەکو ئەوەی جەنابت ئاوا ئەیبەی بە ڕێیانی زانیاری تەندروستی ڕاست بێ نەک شتی با بڵێین کە نازانستی بێ. باشە دکتۆر بۆچی گلەییەک لە هەندێ لەو پزیشکە بەڕێزانە نەکەین ئێمە یەکێک بانگ ئەکەین ئەڵێ میوە خراپە ئەوی تر ئەڵێ میوە باشە یانی ئێستا کەوتوینەتە کاتێکەوە هەندێک لەو بەڕێزانە ئەوەندەی سەرقاڵی جوابانەوەی یەکترن ئەوەنە سەرقاڵی پێدانی زانیاری نین بە چارەخوازان و بە بینەران و بەو کەسانەی کە عەوداڵی زانستن ئەمەش هەست ناکەی وردە وردە بێ بە گرفتێک؟ بە تەئکید دکتۆر ئاوات من زۆر پێم ناخۆشە ئەو دیاردەیە ڕوویاوە چونکە لەبەرئەوەی لەوە ناخۆشتر ئەوەیە هیچ کامیان لە سانس زانستی نیە شتەکەیان کێ فلتەری ئەمە بکا کێ بیبینە بە تەئکیدەوە لایەنی دەسەڵاتی تەندروستی ئەتوانێ ئەوانە فلتەر بکا بەڵام لێرە یەک خاڵ گرنگە نەخۆشی زۆری فەرقە لەگەڵ ئەو حاڵەتەی کە تۆ بۆ تەندروستی لەشی خۆت ئەیکەی لەوە چ یەکێک لەو پزیشکە بەڕێزانە کە ئەڵێ فڵان شت مەخۆ ئەوانە لەبەر تەندروستی و سیحەتت باشتر بێ ئیحتیمالە ڕاست بێ پاڵپشت بێ بە هەندێ لێکۆڵینەوە بەڵام ئەو لێکۆڵینانە زۆر زۆر لە قاتی خوارەوەی زانستن لە چاو ئەو لێکۆڵینەی کە تاکە حەبێ بەکار بێنی بۆ دڵت یانی هەموو میوە خۆری و میوە تەرک کردن و ڕۆن تەرک کردن بەقەی یەک حەبی ئەسپرینی 2000 دیناری نابێ کە تۆ لە جەڵدە ئەپارێزێ ئەوە گرنگە میدیا زۆر زۆر گرنگە بایەخ بەوە بە وە شیبینی میدیای وڵاتان زۆر بە دەگمەن ئەم خزعبەلاتانی تیایە ئەوەنی ئەچێتە سەر ئەوەی بە خەڵک ئەڵێ کە تۆ سنگێ یەشا پابەند بە بە دەرمانی جەڵدەکەتەوە. کە تۆ شەکرەت بوو پابەند بە بە ئینسۆلینەکانەوە وەری بگری ئەوە زۆر زۆر ئەو لایەنە گرنگترە تاوەکو سەرقاڵی خەڵک سەر و پێ تەرک بکا و کەباب نەخوا و ئەوانە. خۆی دکتۆر بەشێکی باشیش ڕەنگە گرفت و خەتا لە میدیاکانەوە بێت کە ئەم بابەتانە ئەوروژێنن بۆی بینەریان لە سۆشیال میدیا و ئەوانە زیاد بکەن لە تۆڕە بەداخەوە بەتاکید. کۆمەڵایەتیەکان چونکە بەڕاستی ئەبێ کارێکیش بکرێ میدیای ڕاستی و میدیای fake لەیەک جیا بکرێتەوە بۆی خەڵک بەتەکید. بزانێت لە کوێوە زانیاری ڕاست و دروست وەرگرێ تۆ بەتەکید ناکرێ وایە. ئێمە لە بەرنامەیەکی ئاوها زانستیا بێین باسی ئەوە بکەین چۆن filler ئەکرێ بەتەئید ئەمە شتێکی. دکتۆر ئاوات یانی تەندروستی بابەتێکی ئاسایشی نیشتیمانیە یانی ئەو بێگومان. میدیانە بێ بەرپرس بێ تۆ بە خەڵک ئەڵێ ئینسۆلینەکەو تەرککە و بە زەبری برنج مەخۆ ئەمە مەسولیەتە سوێنێکە و کابرایە پەکێکەوێ لە فریاکەوتن من ئەبێ چارەسەری بکەم کەسوکارەکەی ئەبێ نزیکی دوو دەفتەر دۆلار سەرف کەن لە عینایە ئەو نایەتەوە بەلایەوە بڵێ ئەوە من غەڵەت بووم ئینسۆلینم پێ تەرک کردی یانی لە ئەوە. پڕ لە هەندێک page و شوێنەوە بابەتێ بڵاوەکرێتەوە ئەوەی پێشتر خواردووتە پەتاتە نەبووە و مۆز نەبووە و نازانم ئەم بابەتانەش هەیە وەکو بەڕێزت فەرموودەوە مناڵم خۆزگەم ئاسایشی خەریکی نیشتیمانیە. ئەوانە نەبین خەریکی پابەندکردنی نەخۆش بین بە دەرمان و تەندروستی خۆیەوە. کەواتە دکتۆر پێم بڵێی چی زۆر گرنگە بۆ نەخۆشیە درێژخایەنەکان وەکو شەکرە وەکو تەنگەنەفەسی درێژخایەن کە چارەخوازان بیزانن؟ دکتۆر ئاوات ئەو خاڵەی یەکەمی بەرنامەکە باست کرد زۆر گرنگ بوو بەدەستخۆشیەوە یانی تۆ سپاس. ڕاستی پێوتنی پزیشک بە نەخۆشەکە چیت هەیە ناکرێ نەخۆش بێت لە تەمەنێکی باڵغی باشە لەوەچێ لای من بە حساب کێشەکە کەمتر بێت تا لای پزیشکێکی مناڵان بەڵام بەڕاستی لای ئێمەش هەیە یانی کەسەکە گەشتۆتە تەمەنی سەروو 25 ساڵ لە بڕیاردانە لە ڕووی یاسایی و بایۆلۆجیەوە تەواو لە کامڵ بوونایە ئەم کەسەیەت نزیکی حەو ساڵە شەکرەیەتی یا حەو ساڵە ڕەبووی هەیە یا سستی گورچیلەی هەیە من یە مەوزوعەکەی بۆ باسەکەم تازە کەسوکارەکەی لەولاوە چاو دائەگرێ ئەڵێ پێی مەڵێ ئەمە سستی گورچی ئێ کاکە پێی نەڵێی بە دوو لایەنە ئەڕوا یەکەم ئاگای لە خۆی نابێ ئەوە زۆر موشکیلەیە دووەم جاری وایە ئەوەش هەر لێکۆڵینەوە سەلماندوێتی زۆر زۆر بە خراپتر بیری لە خۆی کردۆتەوە نەخۆشەکە یانی کە یەت ئەڵێ دکتۆر ئەو نەخۆشی گورچیلەیە ئەزانێ شێرپەنجەی گورچیلەی هەیە ئەم حەو ساڵە مع العلم لەوە چە شتێکی زۆر بەسیتیە بێ لە کەناڵەکانیا کە تەنها بە هەندێ خۆپارێزی و یەک دوو دەرمان هەموو تەمەنی وەکو من و تۆ بژی بە ئاسایی لەبەرئەوە پێوتنی زانیاری زۆر گرنکە کابرایەکی 75 ساڵ پێی نەڵێی شەکرەت هەیە یانی نازانم بۆچی پێی ناوترێ توشبوون بە خەمۆکیەکی کورت بە پێوتنی ڕاستی بەڵێ واردە دکتۆرەکە بە شێوەیەکی ئینسانی پێی بڵێ و بزانێ لە کیا پێی ئەڵێ ئەمانە هەمووی گرنگە بەڵام لە کۆتای ئەبێ پێی بوترێ ئەبێ پێی بوترێ تۆ چی حاڵەتێکت هەیە هەتاوەکو ئەو نەخۆشە بزانێ وەزعی خۆی چۆنە. دکتۆر بینەرێکمان باسی خورما ئەکا ئەڵێ بۆ شەکرە ئاساییە بخورێ. هیچ شتێک نیە بڵێ خراپ و هیچ شتێک نیە بڵێ باش یانی ئەوە یەکێکە لە کێشەکان هەموو شتێ تۆ زۆرخۆری تیا بکەی خراپە بەڵام لەسەر شتێک نیە ساغیش. لەسەر ساغیش یانی بەڵێ. لەسەر زۆرخۆری لە هەر شتێکا بکەی خراپە بەس شتێک نیە بڵێ وەڵا تەرک بکرێ پێویست بەوە ناکا. دکتۆر ویستم وەکو دوا بابەت و دوا پرسیاریش ئەوە بوروژێنین لە کۆمەڵگە پێشکەوتووەکانا ئەوانەی نەخۆشی شەکرەیان هەیە ئەوانەی نەخۆشی ڕەبۆ و هەر نەخۆشیی تری درێژخایەنیان هەیە گروپێک بۆ خۆیان دروست دەکەن زوو زوو یەکتر ئەبینن زانیاریەکان ئەگۆڕنەوە ئەمە چۆن لێرە ئەم هەلە بڕەخسێنین چۆن وا بکەین ئەو گروپانە بە فعلی هەبن ئەگەر سوودی هەیە بێگومان ئەمە یەکەم جار ئەوە بزانم ئەگەر سوودی هەبێ دووەمینیش چۆن وا بکەین ئەو بابەتی تۆڕە کۆمەڵایەتیەکان لابەرین یەکێ پرسیارەکە ئەرێ من ئەوەمە ئەرێ من مناڵەکەم ئەوەیەتی ئێوە ئەڵێن چی بەڵێ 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 ئەوم بینیوە. بەڵێ. تەبعەن ئەوەی کۆمەڵە کۆمەڵەکان ئەوە زۆر گرنگە ئەو سۆسایەتیانە لە وڵاتان هەیە دەرکەوتووە بۆ نمونە نەخۆشێکت هەیە کۆلۆستۆمی هەیە ئەوەی کە ڕیخۆڵەی با بڵێین لە بڕیویانە تەنیشتەوە با بڵێین کیسێکی پێوەیە بەڵێ. حاڵەتێکە دوای ئەو نەشتەرگەریە ژیانی خۆی ئەژی و کێشەی نییە بەڵام ئەو دەرکەوتووە ئەو تێڕوانینە کاڵێن ژیانی خۆی ئەژی لە لایەن لایەنە پزیشکەکەوەیەتی لە لایەنە کۆمەڵایەتی و ئینسانیەکەی زۆر زەحمەتە بە پزیشک حەل بکرێ. دەرکەوتووە ئەگەر لە colostomy society یا بێ، کۆمەڵەی ئەوەی کە ڕیخۆڵەیان بڕینی بۆ کراوە، بەڵێ. زانیاری زۆر باشتر وەرەگرێ چونکە نەخۆشەکان شت بە یەکتری ئەڵێن. بەڵام تەمەن بە چاودێرییەوە. پەرستارێک کە شارەزایی هەیە 100% دانیشتووە بە چاودێرییانەوە بۆی زانیاری هەڵە بە یەکتری نەڵێن. ئەوەی ڕێکخراوی تەرککردنی جگەرە و ڕێکخراوی تەرککردنی کحول و ئانە خۆت ئەزانی ئەوە لە هەموو وڵاتاندا هەیە تەنانەت لە وڵاتە زۆر دواکەوتووەکانی تریش کە لێمە دواکەوتووترن بە حساب یانی ئەوانەش هەیانە بۆیە ئەو کۆمەڵگانە موهیمە هەبێ بەڵام بە چاودێریەوە وەکو ئەو. پەیجانی کە جەنابت دەیڵێی ئەو پەیجانە ئەگەر شتی وای تیا بێ ئەبێ بلۆک بکرێ دەسەڵاتی تەندروستی ئەو وڵاتە ئەبێ نەیەڵێ ئەم شتانی تیا بڵاو ببێتەوە چونکە ئەوە زانیاری هەڵە بە یەکتری ئەڵێن بەداخەوە ئەو کەسەی قسەی تیا ئەکا پزیشک نیە یاخود جاری وایە پزیشکە بەڵام پسپۆری ئەو نیە ناکرێ من لە نەخۆشی مناڵانە قسە بکەم بەڕاستی هەمووشم خوێنیوە دکتۆر ئاوات خۆت زانی وانە بەڵام ناکرێ من قسەی تا بکەم تەواو من مادەم ئەم لایەنەم هەڵبژاردووە مناڵی خۆشم نەخۆش کەوێ بێ بیەنمە لای جەنابت نابێ خۆم قسەی تاکەم. زۆر باشە کەواتە هەبوونی ئەو گروپانە بە پێویست دەزانی؟ بەڵێ بەڵێ بە تاکید کۆمەڵی وا ئەگەر بکرێ هەندێ لایەنی کۆمەڵناسوانە پێی خەریک بن لە ژێر چاودێری تەندروستیا شتێکی زۆر باشە بێ. توشبوونی شەکرە لەسەر سکپڕی، داهاتووی شەکرە یەکلا ئەکاتەوە لەو کەسەیا؟ هەندێ لێکۆڵینەوە ئەڵێ یەک لەسەر سێن، یەک لە سێیان نایان بێت، یەک لەسەر سێیان بۆ ماوەیەکی کاتی ئەیان بێ و باقیەکەی تریان ئەبێ بە شەکرەی درێژخایەن. بەڵام زۆر گرنگە هەر کامێک بێ تۆ بۆ سکی دووەمیان لەژێر چاودێری پزیشکا بێ ئەوە زۆر مویمە کە پلانی هەبوو بۆ حەملی دووەم لە بیدایەتەوە لەژێر چاودێری دکتۆرا بێ. دکتۆر زانیار سپاس بۆ بەڕێزت. سپاس بۆ تۆش سپاس بۆ دکتۆر ئاوات دەست خۆش زانیاریەکانت. بێت.